لە حەدیثێکا لە مسندی ئیمامی ئەحمەدا هاتووە، ئەحمەد شاکریش ئیسنادەکەی بە صحیح دانێ، ئیمام عومەر ڕەزا و ڕەحمەتی ڕب العالمینی لەسەر بێ فەرمێ سەروەرمان فەرمی صلی الله علیه وسلم إن أخوف ما أخاف على أمتي كل منافق عليم اللسان. ئەفەرمێ رسول الله فەرمووی صلی الله علیه وسلم بێگومان ئەوەی زۆر ئەترسم کەوا دووچاری ئومەتەکەم بێ، تووشی ئومەتەکەم بێ، بە مەترسی ئەزانم لەسەر ئومەتەکەم، ئەفەرمێ هەموو مونافیقێک و دووڕووێکی زمانزانە، کەسێکە مونافیقە، کەسێکە لە دڵیدا جەهلی هەیە، دڵی تاریکە، لە دڵیدا نووری ئیمان و ئیسلامی تیا نییە، بەڵام زوبانی پاراوە، بەڵام زوبانی فەسیحە، ئەهێ دەرئەکەوێ، ئەهێ تەئویلی قڵپ و بێسەروبەر بۆ دەقەکان ئەکا. ئەهێ هێندێ ڕیوایەتی درۆ و مەوزوع و هەڵبەستراو بە زاری ڕسول اللە صلی اللە علیه وسلم ئەهێنێ، موسڵمانان و ئیمانداران لە خشابە. ئێوە بۆ خۆتان ئەبینن خەڵکانێکی چەند زۆر ئەمڕۆ لە خشە براون بەهۆی کەسێکی زوبانلوسەوە. کابرا بەشێک لە ئیسلام باوەڕی پێیەتی، بەشێکیشی ئینکارەکە، بەڵام لە پەردەی کوفرەوە نایێ، مونافیقە بەڵام لە پەردەی ئیسلامەوە بۆی دێ. گەنجی واشێ بەخوا چەند جار هاتووە کابرا مولحیدە، بەڵام ئیلحادەکەی خۆی تەواو ئاشکرا ناکا، ئەڵێ مامۆستا ها سەیری ئەم ڤیدیۆ کە چەندە زبانی پاراوە، بەخوا قسەکەی ڕاستە لە کاتێکیشا وا نییە، بەڵام ئەوەندە زبانی لووسە، ئەوەندە زمان لووسە، ئەوەندە فەسیحە، ئەوەندە ڕەوانبێژە، دەقەکان ئاڵوگۆڕیان پێ ئەکا، ئوممەی ئیسلامی موسوڵمانان و ئیمانداران لە خشابە. بۆیە گەنجان ئامان ئامان بە هەموو بانخوازێک و بەناو مەلایەک لەم ڕۆژگارە هەڵمەخەڵەتێ. دینێک، ئیسلامێک کەوا ڕوون و ڕەوانە، صەحیحە، صەریحە، وەری بگرە و لەسەر سەر و چاوی خۆتی دابنێ بە تێگەیشتنی پێشەوایانی ئەم ئوممەتە، بە تێگەیشتنی عولەمایان لە صەحابە، لە تابعین، لە تابعی تابعین، بانخوازێک، کەسێک کە هەر ڕۆژێک لەسەر پەتێکە، ڕۆژێک چۆن ئەڵێی فکرەیەکی هەیە، دواتر فکرەیەکی هەیە، ئێستا چۆن ئەڵێی فکرەیەکی موشریکی هەیە، بەدوای مەکەوە. مەڵێ بەخوا زۆر زیرەکە ئاماژە بە هەموو سەرچاوەیەک ئەدا. تۆ کە دینێکت هەیە بۆت ڕەوان کراوە بۆت ڕوون کراوەتەوە بەم جۆرە کەسانە هەڵمەخەڵەتێ.